من سەناریا ڕەبارم، خوێندکاری کۆلێژی ئەندازیاری شارستانی قۆناغی سێم. ئەمڕۆ لێرە کۆبووینەتەوە هەمومان بۆ هاوکاریکردنی نەخۆشخانەی هیوا. چالاکێکمان ڕێکخستووە کە تیا خواردن ئەفرۆشین. ئەو خێری کە ئەمێنێتەوانە لە خواردنەکانمان پێشکەشی نەخۆشخانەی هیوای ئەەکەین بە سەرپەرشتی دکتۆر بێدار کە ئەم چالاکی بۆ ڕێکخستین. چەند خواردنێکمان حازر کردووە، نزیکەی 30 تەلەبەیەک ئەبێ بەشداریمان کردووە و ڕاگەیاندنمان کردووە پێشتر هەموو بەشەکانی تری زانکۆی هەڵەبجە. ئەمڕۆ ئیشەڵا سەردانمان ئەکەن و خواردنەکان ئەکرن. چەند فکرێکی جیاوازمان بەکارهێناوە لە خواردنەکانمانە، failure، excavation، چەندین جۆری ینی کێکمان ئامادە کردووە بە شێوازی جیاوازی هەندەسیمان بەکارهێناوە تیایانە. نمونەی ترمان هەیە، هەڕەمەکانی میسڕمان دروست کردووە و جادەی Roman road مان دروست کردووە کە لە کۆنا جادە شێوازی جادە چۆن دروست کراوە. ئیتر فکری زۆرمان تێکەڵ کردووە لە ئیشەکانمانە. هیوادارین بەدڵی هەموو لایەک بێت و قازانجێکی باش بکەین بۆ نەخۆشخانەی هیوا و بەیوای چاکبوونەوە بۆ هەموو تووشبان و نەخۆشەکان. بەس جارێ هەڵی نا ڕەسمەکە بکەمە سەری بۆی بزانین چۆن ئەیکەی. نا نا نا، سای نەکەمەوە.